دوباره سلاوتان لێ بێبەڕێزان لە هۆڵی پەیمانگای هونەرەجوانەکانی کەرکووک ئەمڕۆ ئاهەنگی پێشکەشکردنی کارنامەی دەرچوونی ساڵانەی خوێندکاران بەڕێوەچوو لە یەکەم ڕۆژی چالاکیەکانیشیانە خوێندکارانی بەشی موزیک کارنامەی خۆیان پێشکەشکرد و بڕیارە لە ڕۆژانی داهاتووە بەشەکانی تری پەیمانگا کارنامەکانیان بە چەندین چالاکی بەردەوامی پێبدەن. ئێستاش بەڕێز فەلاح هاشم سەرۆکی بەشی موزیک لە پەیمانگای هونەرەجوانەکانی کەرکووک لە ستۆدیۆکانمان لە شاری کەرکووک ئامادەیە لەگەڵمان. کاک فەلاح سڵاو لێ بێ. زۆر سوپاسی قەناتی کورسات ئەگەین. بەڕاستی ئەمڕۆ ئەرکێکی زۆریان کێشا و ئەزیەتێکی زۆریان بوو بۆ کارنامەی دەرچوونی خوێندکارانی بەشی مۆزیکی پەیمانگای هونەرەجوانەکانی کەرکووک. بەڵێ مامۆستا بەڕێزتان وەکو سەرۆک بەشی مۆزیک لە پەیمانگای هونەرەجوانەکانی کەرکووک، جیاوازی کارنامەی دەرچوونی خوێندکاران ئەمساڵ با بەراورد لەگەڵ ساڵانی پێشووتردا لە چیا بوو؟ ئێمە سەرەتا هەموو ساڵێک لە تەقریبەن بدایەتی خوێندنمان هەڵەسیم بەوەی کە سێ مامۆستا تەرخانەکرێت بۆ سەرپەرشتە. ئەو مامۆستایانە هەموو سپۆرن لە وانەی پراکتیکە، ئیتر هەڵەستن بەوەی کە یارمەتیان دەن بۆ ئیشەکانیان، ئایا ئەگەر وەکو هاوکاری بێ وەکو عەزف لەگەڵیان یان وەکو ئەو نۆتە پێویستیانی کەوا پێویستیان پێ بێ و بۆیان ئامادەکرێت. و خۆمیش دایمن کە یعنی لەو ماوەی سێ مانگەی کە بڵێن تەرخانەکرێبۆیان هەوڵە دەین کەوا سەرپەرشتیەکی جوان بکرێ و کە بۆ ئیشەکانیان بە ڕێکوپێکی بڕواتە سەر و هەموو ساڵێک کراوە. و تەبعاً ئەمە بەس بۆ پۆلی پێنجە کە ئەخیر ساڵیانە ئەمە بۆ ئەوەیە کەوا کارنامەی دەرچوونیانە. ئەو پارچە مۆزیکانە مامۆستا ئەو پارچە مۆزیکانە لەلایەن مامۆستاکانەوە دەستنیشانەکرێ یاخود خوێندکارەکان ئازادیەکیان پێدرێ کە خۆیان ئەو پارچە مۆزیکەی کە بەلایەنەوە سەرکەوتوون تیایە یاخود خۆیان حەزی پێ بکەن بتوانن بیژەنن؟ بەڵێ تەبعاً ئەگەرە تەلەبەکە فێرخواز ئەگەر خۆی هەڵی بژێرێت ئەوە باشترە، ئەگەر نەیتوانی و یا فریان نەکەوت یان زانیمان شتێکی گونجاوی هەڵنەبژارد ئەوە ئێمە یەکی لە مامۆستاکانی خۆی کە بڵێین کە وانەی پراکتیکی پیاڵێتەوە ئەو بۆی تەرخانەکات. بەڵێ مامۆستا لەم ڕۆیە لە ئاهەنگێکە کارنامەی دەرچوونی بەشی موزیکی پەیمانگای هونەرەجوانەکانی کەرکووک دەستی پێکرد. هەر لەم ڕۆیە تەواوی کارنامەکان نمایشکران یاخود هەر ڕۆژە و یەکێک لە کارنامەکان یاخود چۆن ئێوە دابەشتان کردووە بەسەر ڕۆژەکانە؟ ژمارەی فێرخوازانمان چواردە فێرخوازن، دابەشمان کردووەتە سەر دوو ڕۆژ بە نسبەتی بەشی مۆزیکەوە. تەبعاً من باسەکەم بۆ دوو ڕۆژ، ئەمڕۆ حەوتیان بوو، سبەینە ئینشاءاڵڵا حەوتەکەی کەیە. بەڵێ مامۆستا کەرکووک شارێکی فرەزمان و شارێکی فرەکەلتورە، ئەم ڕەنگاوڕەنگیە لە ناو کارنامەی دەرچوونی خوێندکارانە ڕەنگی دابووە؟ بەڵێ بەتاکید یعنی وەک چۆن بڵێ ئەمە تەشجیعێکە بۆ ئەوانەی کە تەلەبەکانی کە ئیش بکەن، ئەمە بۆ ئەوەی کە بیر بکەنەوە لە داهاتووی خۆیانیش. هەر تەلەبەیەک هەر پۆلێکی تر سێرەکەی بیرەکاتەوە لەوەی کەوا هەوڵێ بدا کە ئەوانی ترە بینێ بە ئیشێکی ڕێکوپێکەوە. تەبعاً ئەویش ئاواتی ئەوا بێت کە گەیشتە پۆلی پێنج هەمان شت نمایشێکی جوان و ڕێکوپێک پێشکەش بکە. ئەو مادانەی کە ئێوە دەستنیشانەکەن بۆ خوێندکارەکان بۆ ئەوەی کە کارنامەی دەرچوونی پێ پێشکەش بکات، ئایا مادەکان هەموویان مادەی جیهانین یاخود مادەی کوردیش لە خۆ گرێ؟ بەڵێ تەبعاً ئەگەرە بەگوێرەی ئەوەی کەوا مادەکان ئامێرەکەت حکومەکاتە سەرەوەی کەوا ئایا چی تەقدیمەکەیت. بەڵێ
اگر بابلین نمایشی شرقی بیه، او ماده ای که شرقی شرنیه کردی بیه. بله. اما بگیری اوی که وقت چی پیا خوش بیاد، با اوی که نه نبیاد تا. بله. ما مثلا بدلنیایی و یکشگلو کارنامانه عبیت باشترین کارنامه لنیو خون کارکانی تره. ایو بو اوه باشترین دزنیشانه کن یا خود اگر دزنیشان تان کرد دواتر پری پی اینو بشیوازه چی دولومن تر جاریش تر نمایشی بکنو. ایم براستی لکوتایی سالیش مهرجانی بمان هیا طبعا او کسانی که و پیش کوتو ترن او دزنیشانه کریا بو او مهرجانش یعنی زیادر ترکیز کریا دسر و طلبانی که طبعا باشترن ئێماوەنی هەر ئێستا زانی بێتمان کە ئەو کەسە باشە بەڵکو ئێمە زووتر هەر فێرخوازێک ئەتوانین بڵێن لە پۆلی دوو لە پۆلی سێ دەرەکەوێ کە مستەوای چەندێکە و چی ئەتوانێت پێشکەش بکات یعنی پێشەکی ئێمە خستومان دە بەرچاو کە کێ باشە و کێ ئەتوانێت نمایشێکی جوان پێشکەش کات بەڵێ مامۆسا تا ئێستا هیچ هەوڵێکە بووە لەلایەن خوێندکارێکەوە کە خۆی ئاوازێکی دانابێ یان پێی خۆش ببێت کە بیکاتە کارنامەی دەرچوونی ئێوە لەو بارەیەوە چی ئەکەن چۆن یارمەتی ئەو خوێندکارە ئەیەن ئایا ڕێگەی پێ ئەیەن کە ئەو مادەیە کە خۆی دایناوە نمایشی بکات نەخێر نه یعنی او امکانیت نبود که شتک آماده بکاو خوی همانه خوانکار فرخواز منه که و بتواند شتی رکوبیک بتواند خوی لیشی خوی بالام او ما تا استا که او تجربه من نیه که یکی ایشی خوی بیو تقدیمی کرد و بو بالام ما مثلا کار نامه ای در چون سنوری ایو تا چه است که بو هاو کاری کردنی خوانکار یک لیشی گل کار نامه کانی در چونه بونمونه اگر خوی جنیاری آمری چلو بی پێویستی بە سێ ئامێری تر هەبوو بۆی کە خزمەتی بکەن ئایا ئێوە ڕێگەی پێێن یاخود ئێوە سنوورتان تا چوایە بۆ ئەوەی کە هاوکاری و خوێندکارە بکەن بەڵێ ئێمە بەڕاستی مامۆستایان خۆیان ئەمڕۆ ئەگەر بینیتان خۆتان لە نمایشەکان کە پێشکەش کرا مامۆستاکان مامۆستان ئەو مامۆستایانیشی کە خۆیان لژنە بوون لژنەی که آوان که به سرپرستیانی آن کرد براسی یعنی خوان لگل آن دانشتن و کو عزف لگل آن عصفی آن کرد. بله. آو کسانی که یه مهاوکاری آبین که. آو کسانی که لیو هالی نمایش که آن دانشتن بود یا گرتن لکارنامه در چونه کن. آخرن کارانی پیمانگاه هنر جان کان بون یا خود کسانی در وش بیان هبو بیان جواب گرند لو کارنامه نه. بله او طبعا امرو میوانش هبو و کسوکارانی او فیرخوازانی شبون یعنی او نبو بس بتنها فیرخوازانی نو پیمانگا بید بلکو لدروش هاتو بون کسوکاریان بو بله بله بەڕێستان وەکو سەرۆکبەشی مۆزیک لە پەیمانگای هونەرە جوانەکانی شاری کەرکووک زانیاریت هەیە لە بارەی چالاکیەکانی دوو بەشەکەی تر بەشی شانۆ و بەشی شێوەکار چالاکیەکانی ئەوان چۆن بەڕێوە چێ بەڕاستی یعنی زۆر نا بەس یعنی بە کەمی ئەو متابەعەیەمان نەبووە بۆی شێوان لەبەرەوەی سەرقاڵی ئیشی خۆمان و فریای وەکەوتوین کە ئیشەکانی خۆمان بە ڕێکوپێکی بەڵێ مامۆسا بۆ ئەم کارنامەی دەرچوونانی کە ئەم ساڵ نمایشەکرێن و ئەمڕۆ یەکەمین ڕۆژی بوو ئەوە ئەبێتە پێوەرێک بۆ ئاستی بەشی موزیکی پەیمانگای هونەرە جوانەکانی کەرکووک یاخودەوە پۆڵێنێک نییە ئەفو تێنەگەیشتم پرسیار ئەو کارنامەی دەرچوونانی کە نمایشەکرێن ئەکرێ بڵین ئەمە تەواوی ئاستی بەشی موزیکی پەیمانگای هونەرە جوانەکانی کەرکووکە یاخود لەوە زیاترە و یاخود چۆن بەڵێ نا ئەو قیاس نییە یعنی بەڕاستی بە گوێرەی ساڵ وا هەیە زۆر لەمەش باشتر بووە و یعنی ئیتر بە گوێرەی ئەو فێرخوازانەی کەوا ئەو مادەی کە تەقدیمە کرێت يعني جاري واهي يا سام روبون من بابلي قاع كمان زور صار بو يعني بعد تلباب ولا سرما والارزي يعني
بزور عصفکی کردو یعنی من زور بو بو کشه گورمان لبیانی و هر همی سرمای بو یعنی نازانم یعنی اگر خوتان لیوبونه ولو این کارمنتان لیوبو ازانید که چی قاعکه چنی سار بو بله زور برای ما مصطفی فلاح هاشم سرودشی موزیک لفیمانگی هنر جوانکانی کرکوک زور سپاس تکین که لشاری کرکوک و راست خلق المان بوی